لە کۆتاییدا ڕێگە بە کوردستان درا میوانداری مۆندیالی 2038 بکات، بەڵام کێشەکە ئەوەیە فیدراسیۆنی تۆپی پێی کوردستان نازانێت کێ بکات بە ڕاهێنەر. ئەرێ ئەوە هەر قسەی تێدا نییە دەبی سەمیر بابۆ ڕاهێنەر بێ ئەو شایستەیە. نەخێر باوانم جارەکەی تریش ڕاهێنەر هەر هەولێری بوو ئەم جارەیان دەبێت لە سلێمانی بێ. جا بڕیار وایە ئاهەنگی کردنەوەی پاڵەوانتیەکە لە دەربەندی ڕانیە بەڕێوە بچێت. چی چی؟ دەربەندی ڕانیە نییە کاکە، دەربەندی قەڵادزێیە. ئەو کاتەی کە خەڵک پێیان دەگوت دەربەندی پشدەر، ڕانیە و قەڵادزێ هەر دیار نەبوون. جا ئەوەشیان قەینا، ئەوەشیان حەل دەبێت. زانیارییەکی تر ئەوەیە کە یەکەم یاری پاڵەوانتیەکە لە یاریگای سەید سادق بەڕێوە دەچێت. ئێمەی هەڵەبجە پارێزگاین دەبێ یاری لە هەڵەبجە بکرێت. بڕیار وایە درێسی هەڵبژاردەی کوردستان سپی بێت و خۆرێکی زەردی بە 21 تیشکەوە لەناودا بێت. ئەوەمان بە هیچ شێوەیەک قبوڵ نییە، دەبێت ڕەنگەکەی شین بێت. نەخێر چۆن دەبێت زەردی تێدابێت، دەبێت ڕەنگی سوور بێت. پێکهاتەی هەڵبژاردەی کوردستان لە 23 یاریزان پێکدێت. لیستی کۆتایی لەلایەن فیدراسیۆنی تۆپی پێی کوردستانەوە ڕاگەیەندرا. وی بابۆ چ مەعنا نینە لیستکڤانێ ئاکرێ تێدا نەبن یانی لەو هەموو کۆیە یاریزانێک نیە بیبەن ئێمە وەک خەڵکی کەلار بایکۆتی هەڵبژاردەی کوردستان دەکەین یانی چی شایانی سێ یاریزانین دوو یاریزان لە لیستەکە هەیە دیسان بەزمەکەیە هەموو جارێک هەر شارچیەتی یانی هەندێک کورد هەنە لە هەموو بوارێک ئاڵودەی شارچیەتی بوونە وەک مادەی هۆشبەر بەبێ شارچیەتی ناتوانن. کورە ناتوانم کورە ناتوانم ئەدی کو بزانم شارەکەی خۆمم خۆش دەوێ. هاهوو کاکە ئەو مۆندیالەشمان نەویست هەر لێی دەکەین.